دەستپێک لە سلێمانیەوە دەستپێک ئەەکە مەچینە لای هاوڕێمان و هاوکارمان بڕیار نامیق پامێری کێنن بڕیار سلااوت لێبێت لە کام شەقامەی سلێمانیەوە لەگەڵمانی و هاوڵاتیان چۆن پێشوازی لە جەژنی نەورۆزەکەن. خۆی با دەست پێ بکەن. ئارامە کاتتان باش جەژنی نەورۆز لە ئێوەش پیرۆز بێ لەسەر جەم گەلی کورد لە چوار پارچەی کوردستان ئەمڕۆ ئاهەنگی جەژنی نەورۆزە داگرساندنی مەشقەڵی ئاگری نەورۆز لە هەموو شارەکانی کوردستان و چوار پارچەی کوردستان دەستی پێکرد. شەقامەکان جمەیان دێ لە هاوڵاتی کورد لە خەڵکی کورد لە جلوبەرگی کوردی لە ژن و پیا و گەنج و پیر و لاوە ئەوانەی هاتوونە تێرە هەمویان پێکەوە پەیامی ئاشتیان هەیە هەموان ئەیانەوێت جەژنێکی خۆش بەرنەسەر ماشەڵاوە تا لە تەنیش منەوە بە هەرچی ئەوە موواسەفاتانەی کێ بڵێ لە جلوبەرگی کوردیە لە پوزەوانەکانی پێوە تا تەو قیسەری دەلالەتە لەوەی کە ئەوەیە جلوبەرگ و پۆشاکی کوردی کە جلوبەرگی کوردی ڕەنگە چۆنەڵێ یەک ڕەنگینیە چەندین جۆریشی هەیە کەمانەیەکێک کە لەو سایلانە جەژنی نەورۆستان لێ پیرۆز بێ سەر و کڵاوەکە و ماشەڵا ڕێک ئەڵێ حەبسەخانی نەقیبی ئەمە سەر و کڵاوێکی زۆر زۆر کوردەوارییانەیە جلوبەرگێکی کوردی جوانە پەیامی تۆ چیە؟ وڵا من جەژنی نەورۆز لە هەمووتان پیرۆزەکەم لە هەموو کوردستان پیرۆزەکەم ئەم جەژنە بێ بە جەژنێکی ئاشتەوایی خۆشی برایەتی هەموو حیزبەکان بە یەکەوە ڕێکەون و جەژنێکی خۆش و دەست خەنە ناو دەستی یەکەوە ئیتر زۆر ساڵانی زوو جەژنی نەورۆز چۆن بوو؟ ئایانە سوودانوانە بوو؟ وڵایی من بە بیرەوەری من زۆر ئاوا وەکو ئێستا نەبوو بڵێن زەمانی حکومەتی بەحز بوو بۆ جەژنێکی زۆر ناخۆش بوو نەمانەوێرە ئاگرەکەشکەینەوە بە تەواوێتی بە ئیستا لەخوا بە زیاد بێ ئازادیە و خۆشە و زۆر زۆر خۆشە و لەخوا بە زیابێ کوڕمە ئەوەڵا لەم دایک و کوڕە ئەوروپا تۆ باشە بەڵام هەر ماشەڵاسی خەنجەرەکە شێکاوەمەمرێزی جەژنی نەورۆزی 2019 پیرۆز دەگەم لە هەر چوار پارچەی کوردی کوردستان و بە تایبەتی کوردانی ئەوروپا و سلێمانی بۆ جەژنێکی خۆشە هیوادارم بێتە جێگەی ڕەزامەدی هەموو لە ئەوەشی نات و هیوادارم بێنێت ئەم بۆنەیە بکەنەوە بێن بۆ سەوڵەکە بۆ ئەم بۆنەیە بۆ نەورۆزی ئەم ساڵ جەژنێکی خۆش جەژنێکی تایبەت زۆر زۆر سپاس بوویەوە جەژنی نەورۆز لە جەنابت پیرۆز ئەم نات پیرۆز بێ ئەوتان بە خۆشی بێت ئەوانەی کە ئێسا ئەوەتان لە پاڵ منەوە هەریەکە و بە زۆرێک خۆی گۆڕیوە جلوبەرگی خۆشیوە ئاشەڵا دوو کەسی زۆر جوان و پێکەوە دەبینم کە ئەمانە ئەمیان جلوبەرگێکی زۆر جوانیان لەبەرای جلوبەرگی کوردیە تۆش ئێستا هەر وەصفی پێش خۆتەکەم هاوڵاتیەکی پێشتۆ گەنجێکی وە خۆ بوو ئەوانیش لە پوزەوانەکانی پیانەوە جەژنی کوردی نەورۆزیان بە مۆرکی نەتەوایەتیەوە پیرۆز کردووە پامی وچی لە زۆر سپاس کاکە بڕیار ماندوونە بن سەرکەوتوو بن نەورۆز لە هەموو لایەک پیرۆز بێ شەڵا ئەم نەورۆزە ئاخی ناخۆشیمانە بێ بێبێەوەی کەمە عاشەکەمان لێ ببڕێ شەڵا هەموو شتێک باشە بێ ئەم نەورۆزە بە موچەوە بوو شەڵا دڵی هەموو لایە خۆش بێ و هیوادارم لەمە دووە ئەم حکوومەتێکە لە ئایندەیە پێگێت حکوومەتێک بێ کە بتوانە پلانێکی زۆر زۆرباشی هەبێ بۆی کە بتوانین هەمان لە کوردستانە خۆشببخت و خۆشگوزەران بین زۆر تەمان بۆنێکی تایبەتیە تاموچێژێکی تایبەتیە بەڵام بوو بە زلی کوردی لە نەورۆزا لەبەرەکانی ئەوەی ئافراد وڵا تەنانەت پیاوەگانیش نەورۆزتان پیرۆز یەکەمیشکێ من خۆم کورد نیەم من خۆم فارسم بەس لێرام بەس کوردم زۆر خۆشەوێت جەلە کوردیش زۆر خۆشە چوار پارچەی کوردستان پارچەیەکیان لای ئێوەیە فەرموو سێڵفیەکەشتان بگرن نەورۆزێکی خۆش بۆیەوە خەڵکی سلێمانی میوانەکانی دەرەوەی سلێمانی گەشتیارێکی زۆر لە شاری سلێمانین لە پاڵ ئەزمەڕی سەربەرز گۆژەی بڵندا ئەوەی کە ناوی مامەیارە بوو ئیمڕۆ مەڕاسیمی ئاهەنگی کردنەوەی ئاگرەکەی تیاکرایەوە بەڵام شەقامی سالم ئەو شەقامە خۆڕزکەیە کە هەلەموو بۆنە ئاینی و نەتەوەی و تایبەتەکانە خەڵک دێتە ئێرە ئاهەنگی جەژنی نەورۆزی خۆی دەجێڕێ لێرە هەموان دێن وێنەی یادگاریە گرن پیاسەیەکی تیاکەن نەورۆزێکی خۆشەکەن زۆر زۆر سپاس
اوانی که هاتونه تیره به جلوبرگی کردی و همیان پیامیان پیامی خوشگذرانی و پیکوشیان و عشتی بون هشلو خزانانه هاتونه تدره و تمام دانه که انجلی کردی لبرانی و دانش انجلی کردی لبرانی ماشالله من علاقانه بمزلو کردی و زور زوانه راحت کامید والا پیروخ بایی لگلی کرده کم بطای باتی شاری بتیمانی پیروخ بایی لبرا پیش مرگ کانه کم کلا برنگادی چون کن پیروخ بایی لیوشا کم دستان خوش به نوروزتان پیروز به نقلیم رسمکتان زور جوان در چو بلان پیامی کشتن به هبه با جشنی نوروز سچا برای یه نرزه نوروزه در چی تن؟ بلایر یو ایجیانی که خوش با گلی کردو ایچی تن برزه نوروزی که زار خوشه و یو ایجیانی که برگی کن زاریش سپاس ممنون بخیر بین سر چند آنه ای لیرن همو او اولاتیانن که با پیروز کردنی جشنی نوروز با بر رکردنی ساعت یکی خوش لیا ساعت کانی تیه پراندنی جشنی نوروز ساعتونه تیره کروکسی کرد به جلوبرگی کردی و دایک خوشک برا بابلین همو چینو توش جاوازکان که هاتونه تیره به جلوبرگی کردی و هاتون دیانه نوروز یکی خوش برنسر منیش همو جاره رسمی سیلفی کانی هم لیتیه که من که تا به جشنی نوروز تا هم بیروز نه پیروز الان توش که کرده کنی جان سپاس کنم سکم نوروز بونه که نتایی خوشه هست به چیه که پیامی تو چی نمیشه با تکشید اما تا که جشن که ایم شانازی پیو کنیم چکل ایره و کردونی خوما نسلمینیم اتوانم بلیم خوشتین جشن لای من ممنون نوروز جشنی نوروز خوشا زور سرتا پیروز بای جشنی نوروز لا گچ گلی کردم یوا دارم جشنی کی پر خیر و خوشی به هم زینه تو ایت گلی کردم جان تین چلا بلا زور سپاس بو ایو زور سپاس انا کم یا خو نوروز ان هر پیروز به ماشاءالله او هم گنجا جوانه بینی ولی هم لپال شوانه تمنی که انجام برای کدوم به زنوبر کی کردی و پیم خوشه اما نشانه اوی جیان برای خوشگذرانی و آرامی و جیان که سخمجی رو پیامی اول نوروز لیم من ببونه هتی جوری نجشنی نوروز و پیروز بایی لهمو گلی کرده کم لحشوار پرجه که هیوا دارم نوروزه که خوش بگذرانین ببه هیچ کشو ببه هیچ عجاوه آگایان لجینگش بیت شروع ها پیروز بایی لحر چوار پرچه که کردستان لکم و بابونی جشنی نوروز ها ایوا دارم بیه به سال اکی خوش با همو لایق نوروز اکی خوش نوروز اکی آرام با همو لایق او تا ماشالله شقامی سالم جمعی دیه لحاولاتیان جمعی دیه لو کچو قرانه که به جلوبرگی کردی و هاتون تیره و دهانوید نوروزی هم سال پیروز کرد لپال او شعبیر من نچه ایز امنیکان دهان پیوندی دارکان دامو دستگاه خدمت گزاری و فریا گزاری کن در خدمت حالاتیان دن با اوی روشه که آرام برنسد سوینه نپال برای کردنی آگری جشنی نوروز دن سوینه روشی چون با گشت و سیرانه سلاو تن لیبی و جشن تن پیروز بی ماشالله جلو برگکن تن زور چون با همو تن بی کودرچن باشا لیره بشه که زور لحالاتیان بشه که زور لوانی که هاتون با برای کردنی ساعت یک خوش نوروز یم سال بلا هم نوروز یم سال هسته که نوروز یکی آرام تروز جواسره پیامی تو چی ها؟ نوروزت پیروز به ماشالله جلو برگر زوز سپاس ایوش پیروز به لخوتن و طیبتی لگلی کرد هر چهار پرچه کردستان پیروز اکم روشه که زور خوشه و همو بچیلی کرده و این هواتر همو ساله امیاد آب کرده توانه و روشه که زور خوشه پیروز به چی پیاله سرو؟ بله انواع جلوبرگ کان انواع جوری هست. بله هم خوزدن خوازی بیت کلتوری که لهم بونه دانا لهم کاتی که لبر. بله زور زور حزک اینک من همو کس حزکات ببید با سیما بب کلتوری که نک تنها لروشی نوروز او یا ل کاتی که کاتی علیان کردو همو روشی بوشی وازه بین چکا جلی بسناتی خوامانه جلی کرده زور پیروز به لطوی برز و همو لایق لحمو شار سلیمانی خود داریم نیوش پیروز به لحمو کردیزان دستان خوش به رشتان سال دوست با بطور دستان خوش به نوروز اکی خوش به همو تن شقامی سالم شقامی اکی جواز در سالکانی رابردو قربالخی اکی زور
دەرفەتی خۆش ئەوانەی کە هاتوونە تێرە باز دەواکەن کەشێکی زۆر خۆشە پێشبینیەکەن بەوەی کە با بڵێن ساتێکی خۆش لەگەڵ تەسبێکی نەورۆزی ئەم ساڵدا دەبەنە سەر ئەو خێزانانەی بەیەکەوە هاتوونە تێرە بۆ بەسەربردنی کاتێکی خۆش باموتان بەیەکەوە بۆ سنەگە قسەش نەکەن هەر کەسێکتان قسەکە ئەم کاتەتان باز جەژنی نەورۆزتان جەژنی نەورۆز لە تۆش پیرۆز بێ لە هەموو گەلی کورد هەر لە خۆشیا بن بە هیوای ساڵانێکی خۆشتر و بۆ هەموو لایەک ئینشاءاللە لە هەموو لە کوردێکی بەڕێز پیرۆز بێت خێکی زۆرە بینم لە خوارەواتی تۆ شەروا زۆر قەرەباڵەکەوە نیە قەرەباڵەکە وەکو کوردەواری کۆ بینێتەوە لێرە ڕاجێ شاوین خۆشحاڵین بۆیە خەڵکیش هەموو هەر وایە مۆرکێکی جوانە لە لای خەڵک بەڵێ زۆر جەژنی نەورۆز بە لای منەوە لە هەموو جەژنی خۆشترە بەڵێ بەنیازی ئینشاءاللە ئامادەکاری خۆش کاتێکی خۆش بۆیەوە ئەم ئارامی خۆشبەختی خەڵک ئێستا باسیەکە ڕەنگە بەشێکیشی لەم دوا دەرفەتانەی بارودۆخی سیاسی هەرێمی کوردستانە بێت کە نەخشەیەکی جیاواز لە هەرێمی کوردستانە لە نەخشەی سیاسیات و تارەوە خەڵک باز لە ئارامێکی خۆش ئەکات نەورۆزتان پیرۆز جەژنێکی خۆش بۆ هەمووتان پەیامی پیرۆزبای جەژنی نەورۆز لە تەواوی جەماوەری گەلی کوردستانە شکورت ساڵێکی خۆشە نەورۆزێکی خۆشە ئینشاءاللە جیاوازە بێت بۆ تەواوی خەڵکی کوردستان بەر لەوەی پەیامەکەم پێ بڵێ هەڵێ پێچاوە بۆ سەیران بۆ سبەین ئینشاءاللە هەر بەتەمایچی ماڵی باوکتان سبێنە لەگەڵ ماڵی خەزورمان دووسوێ لەگەڵ ماڵی باوکمان خۆش بۆ هەمووتان کاتێکی خۆش بۆ ئێوە زۆر زۆر سپاسان دەکەین کوردوتەنی ینی ئەوەی کە ئێستا دەبینی لەسەر شەقامەکانە وەکو خۆیان دەڵێن ینی ڕەژمەڵەکێکە هەر مەپرسە ئەوەی کە ئێستا لە شەقامەکاندایە ساتەوەختێکی خۆشە بۆ گەلی کورد چونکە جەژنەکەی جەژنێکی نەورۆزی نەتەوەییە مێژووەکە لە مێژووی کورد کە وەختی خۆی کاوەی ئاسنگەر ئەم مێژووی تۆمار کردووە ئەمڕۆ شەر ئەو لە گردی مامەیارە ڕێوڕەسم و مەراسیمی کردنەوە دەستپێکی ئاگری جەژنی نەورۆزی کردەوە ئەوانەی کە دەیبینن ئەو کچ و کوڕە کوردانن ئەو خێزانانە کە پێکەوە هاتوون بۆ بەسەربردنی کاتێکی خۆش بۆ ئارامێکی خۆش هەر با باسی مشکیەکە و کەم کاکە وەڵا زۆر زۆر جوانە لێو بۆ ئێوە ئینشاءاللە پەیامی ئێمە وەیە بۆ هەموو گەلی کوردستان جەژنی نەورۆزتان پیرۆز بێ بە هیوای ژیانێکی خۆش بە هیوای ئەوەی وەزعی کوردستان ئارام بێت و ئەم حکومەتەش زوو تەشکیل بێ و نەجاتمان بێ پیرۆزبای لە هەموو گەلی کوردەکەم یادارم نەورۆزێکی خۆش بێ بۆ هەموو لایە جەژنێکی خۆش بۆ ئێوە ئەم کاتەتان باش و جەژنی نەورۆزتان پیرۆز بێ وەرن مەڕۆن ئەبێ هەمووتان بەیەکەوە دەرکەون باشە ماشەڵڵە جەژنی نەورۆز لە تۆش و لەگەڵی کوردیش و لە هەموو تاوی نەتەوەی خۆشە جلوبەرگی کوردی یتر هەموو کەس هەست بە شامەتێکی جیاوازە بە دڵنیاییەوە جەژنی کوردی نەورۆز لە هەموو گەلی کوردستان پیرۆز بێ بە لەعاتوە پارچەکە لە تەواوی برایانی پێشمەرگە و ێزەکانی ناوخۆ و ێزەکانی ئاساییش لە تەواوی گەلی کورد پیرۆز بێ ئەو چەشنە جەژنێکی خۆش و بەشادی و ئینشاءاللە سپاس لە ئێوەش پیرۆز بێ زۆر سپاس بۆ منو لامو گەلی کورد پیرۆز بێ هەڵە پێچاوە ئینشاءاللە خۆش کاتێکی خۆش بۆ ئێوە ماشەڵە سەیری ئەم هەموو خێزانە جوانەکەن ئەم هەموو جلوبەرگە کوردی کە پێکەوە هاتوونەتە ئێرە لە نەورۆزی سلێمانی و شەقامی سالمدا پێکەوە جەژنێکی ئارام کاتێکی خۆش ساتێکی ئارام پێکەوە بەنەسەر نەورۆزی ئەم ساڵ نەورۆزیکی جیاوازە چونکە شەقامەکان جمەیان دێ لە خەڵک ینی بڕیار و سەعاسی ئاگرەکە بکرێتەوە چەند خولەکێک پێشیان خەست ینی هەموو شێک بە تاموچێژێک و لە زەتێکی جیاوازەوە بوو پەیامی تۆ لە نەورۆز پیرۆز بێ سەرەدا لە کاگوڕیار لە هەموو خەڵکی سلێمانی لە هەموو چوارپارچەی کوردستان لێرەوە سڵاو و ڕێز و پیرۆزبایی لە سیاسەتمەداری کورد بەڕێ سەلاحەدی دەمیرتاشەکەم لە زیندان ڕێز و سڵاومان هەیە بۆی بەردەوامە ئیشەڵە ئیشەڵە سەرەکەوین سپاس بۆ تۆ ڕۆژێکی خۆش هەر لە خۆشیا بن ئیشەڵە هەموو ساڵێ بە خۆشی بێت
با کمک آرام آنتان پیشان بم که لیره دا هر یکو بجور یک خوشی خواهن داره برند یکی یک لپال شکی فولکلوری سلیمانی یا خود رمزی که سلیمانی دا اوان وینه یک بایدگاری اگرین یکی یکیش لپال کلتور و فولکلوری سلیمانی دا دا کرم اولاد بایر چین نه هاوکاران من نشاری دوت آرام من به توی سپیر موان ایمه لشخامی سلمو بردام بیلم بله بریار سپاس که راستو خود لگل من بوی لشاره سالمو که مراسیم و چلاکی کند بو اگواستین و لسلیمانی و گدرفت بو بگو من دگره مولد